بيت لا توري بيام نراني كننوا مجيد بتواني لا راني وبشوي كراس تخو لقل ما ندا مجيد بياني باش هوالو زانياري كاني امروي راني تشين بله هرش بیانی همولیک باش لناو هوالو زانیاری کانی دفری راپرین دەمەوێت زانیاری بدەم سەبارەت بە دوو هەواڵ 22 ئەیلولی ئەمساڵ و تا 5 ڕۆژ لەمەوبەر یەختێک لە دەریای ڕەشدا لە نێوان تورکیا و ڕۆمانیا بە 80 کۆچ بەری کوردەوە نقم بوو نوێنەری فیدراسیۆنی پەنابرانی سەرتاسەری عراق لە تورکیا لە ڕاگەیاندراوێکدا بڵاوی کردۆتەوە کە بەرە بەیانی ڕۆژی هەینی 22 ئەیلولی ئەمساڵ یەختێک بە 80 پەنابەری کوردەوە لە دەریای ڕەشدا نقم بووە کە ئەم پەنابەرانە ویستوانە لە تورکیاوە بگەنە ئیتالیا بەڵام لە دەریای ڕەشدا بە هەر هۆکارێک بێت یەختەکان نقم بووە بەهۆیەوە 21 کۆچبەر خنکاون و گیانی لەدەستداوە و تەنها توانراوە 40 پەنابەر ڕزگار بکرێت و 19 پەنابەری تریش بێسەروو شوێنن ئەو وهەروەها نوێنەری فیدراسیۆنی پەنابەرانی سەرتاسەری عراق ئەوەشی خستۆتە ڕوو کە پێویستە کەسوکاری ئەو پەنابەرانە بە پێی ئەو زانیارانی کە لە پزیشکی دادوەری تورکیا وەریگرتووە بڵاوی کرێتەوە کە دەبێت کەسوکاری ئەم پەنابەرانە لە ماوەی ئەوان سەردانی تورکیا بکەن و لە هەر ڕێگەیەکەوە بێت ئەو پەنابرانی کە لاو داخنکاون تەرمەکانیان بگێڕنەوە چونکە ئەگەر ئەوە هەیە وڵاتی تورکیا لە ماوەی 15 ڕۆژدا تەرمەکانیان بە خاک بسپێرێت ئەمەی جێگای ئاماژە بۆ کردنە بە پێی زانیارەکانی بەردەست ئەم پەنابەرانی کە لە ناو یەختەکەدا بوون سەرجەمیان کوردن و بەشێکی زۆریان خەڵکی باشووری کوردستان و دانیشتو شار و شارۆچکانی هەرێمی کوردستانە لە ناویشاندا بەشێکی زۆر لەم پەنابەرانە خەڵکی دەڤەی ڕاپەڕین و دانیشتو شار و شارۆچکانی ئەم سنوورەن ئێمە لێرە لە نزیکەوە لەگەڵ کەسوکاری ئەم پەنابەرانە کردووە کە لە ناو یەختەکەدا بوون ئەوان نیگەرانی ئەوەن کە بەداخەوە تا ئێستا لایانی پەیوەندیدار حکوومەت هیچ هەوڵێکی جددی ئەوتۆینە داوا بۆ سۆراخکردن و زانیاری لەسەر ئەو پەنابرانەی کە لە ناو یەختەکەدا بوون ئەوان داواکارن کە بە زووترین کات حکوومەتی هەرمی یاخود لایانی پەیوەندیدار سۆراخی ئەوان بکات و بەبوون یان نەبوون بە مردوو یا بە زندووی بەڵێ سۆراخی ئەم پەنابرانە بکات ئەوان باس لەوە دەکەن کە بەداخەوە تەنها لەسەر ئەرکی خۆیان ئەوان لەگەڵ بڵاوبوونەوەی هەواڵی نخبوونی یەختەکە کەسێکیان ناردوو بۆ تورکیا نەخۆشخانە بە نەخۆشخانە شار بە شار دەگەڕێن بۆ سۆراخکردنی ئەوان بەڵام تا هەوڵەکانیان بەشێکیان سەرکەوتوو نەبووە چونکە بە پێی زانیارەکانی فیدراسیۆنی پەنابەرانی سەرتاسەری عراق کاتێک یەختەکە نقم بووە ئەوان پەنابەرەکان بڵاوبوونەتەوە بە شار و شارۆچکە و نەخۆشخانەکانی تورکیادا و ئەوان تەنها مەجید بتوێنی لە ڕانیە سوپاس بۆ تۆ